حکومەتی یاریمی کوردستان بڕیاری قەدەغەی هاتوچۆی لە ڕۆژانی جەژندا هەڵوەشاندەوە، بەڵام ڕێگە نەدرا لە پارێزگای هەولێر. هیچ گەشتیارێک لە باشوور و ناوەڕاستی عێراقەوە سەردانی شارەکە و شوێنە گەشتیاریەکان بکەن. بە پێی ئاماری کۆمەڵەی میوانخانە و چێشتخانەکانی هەولێر، ئەو بڕیارە وەی کردووە لە 195 هۆتێل و مۆتێلەکان با چۆڵی بمێننەوە. بازگەکانی شاری هەولێر داخرابوو، نمانتوانی پێشوازی لە گەشتیاران بکەن، کە ئەوش بۆ هۆکارێک بۆ زەرمەند بوونی کەرتی گەشتیاری بە تایبەتی لە شاری هەولێر پایتەخت زەری بۆ و زەمان و کارە با و ئا و بازی بەلەدی و هی هەموو لەسەریتیان و کاریژ نەکەن، کەواتە خاون هۆتێلەکان زۆر زەرمەندن. زیاتر لە 1000 هۆتێل و چێشتخانە و مۆتێل لە سنووری پارێزگای هەولێر هەن لە زۆربەی بۆنەکانی وەک جەژنەکان و سەری ساڵدا ئامادەکاری تەواو دەکەن بۆ هاتنی گەشتیار سەرباری ئامادەکاری بۆ ئەم ساڵ، بەڵام هیچ گەشتیارێک ڕووی تێنەکردوون. ئەندامێکی لیژنەی شارەوانی و گەشت و گوزاریش دەڵێت حکومەت هەر شتێک داهاتەکەی بۆ خۆی نەبێت بڕیاری لەسەر نادات. که کردی گشیاری چکی دهاتو ایش بو خلکیه خلک تیدا کسابتت که تو کار دکت لو راجب حکومت ایشی گنکنی نگرینگی بکردی گشیاری داتن هر واسه بریارن حکومت ایش وکو پیتی بینا کمن بواره جی بجی کرن دار سر جان باجر وکو قداغه هاتنا گشتیاران جبو حوله رو دهو که هیچ گشتیارک نهات اوه جبو صدام آوه چنده که زرار که زور بجهن گشتیاری و جی خودان کارب کبید لو را گرینگ بریارن حکومت ده برجوان دیا خلکی دابن جبو ای که کسابت و جیان جبو خلکی زوریتن نک ریگری کرن و زحمت اخسنا جیان الهمبر هولاتیان. بە پێی ئامارەکانی کۆمەڵەی چێشتخانە و میوانخانەکانی هەرێمی کوردستان لە شاری هەولێر 345 چێشتخانە و 447 هۆتێل و مۆتێل و 115 کافتریا هەن. لەم جەژنەدا جگە لە وڵاتیانی شارەکە هیچ گەشتیارێک سەردانی نەکردوون. هاوکات لە سلێمانی 270 چێشتخانە و 260 هۆتێل و مۆتێل و 90 کافتریا و لە دهۆکیش 175 چێشتخانە و 210 هۆتێل و مۆتێل و 155 کافتریا هەیە. هێرش قادرێن، ئارتی هەولێر.